مهندس تاریخچان داوا دەکەن خوێندنگەکەیان بۆ نۆژەن بکرێتەوە وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن بینای خوێندنگەکەیان بۆ کۆنیەوە لاگەری داڕماندای و کاریگەری دەرونی لەسەر خوێندکاران دروست کردووە. بینای دواناوەندی ئەستێرەی کچان لە ساڵی 2014دا دروست کراوە. لە ئێستادا بیناکە وردە وردە ڕوو لە داڕمان دەکات و بەڕێوەبەری خوێندنگاکەش دەڵێت سەردانی بەڕێوەبەری بەشی خوێندنی کوردی کردووە و کێشەکانیان پێگەیاندووە. ئەویش پێی ڕاگەیاندووە لە ئێستادا ناتوانن بەهۆی قەیرانی داراییەوە هیچ کارێکیان بۆ بکەن. بۆیە داوا لەلایەنە پەیوەندیدارەکانی دیکە دەکات ئاوری جددی لە خوێندنگاکەیان بدەنەوە. قوتابخانەکەمان لە 2014 وەرمان کردووە و هاتوینەتە ناوی دروست کراوە. ئیسە کە ئەم باوتۆزە هاتووە، هەوای گەش و هەواکە خراپە، بەهۆی ئەوەوە بەشێکی زۆری قوتابخانەکەمان ڕووخاوەتە خوارەوە. وای لێ هاتووە مەترسیەکی زۆر هەیە لەسەر خوێندکاران و قوتابیان ناتوانین بۆ ئەوەی دەوام بکەین مستەمر بین ئەگەر گەش و هەوا بم شێوەیە بڕات بڕێوە. من ئاگاداری بەڕێز ماوسا شێرزادم کردووە. ماوسا شێرزادش ئاگاداری جەماعەتی هەر ئەبنی مەدرسیان کردووە، ئەلێ لەم کاتە ناتوانین هیچ شتێکتان بۆ بکەین. یعنی لەو حاڵەتەیە ئەو کەسانی کە ئەتوانن هاوکارمان بن بکەن بە هانای قوتابخانەکەمانەوە بۆ ئەوەی خوێندن بەردەوام بێت لەم خوێندنگایە کە لە پۆلی یەکەوە دەست پێکات تاکو شەشی دواناوەندی. خوێندکارانیش باز لە خوێندنگاکان دەکەن و دەڵێن نازانین خەمی خوێندنی وانەکانمان بێت یا خود داڕوخانی سەقف و بینای خوێندنگاکە کادڵە ڕاوچەی لە نێو 800 خوێندکاردا دروست کردووە. بۆیە داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن ئاوری جددیان لێ بدەنەوە تاکو بتوانن پرۆسەی خوێندنی ئەمساڵ بە تەواوەتی جێبەجێ بکەن. ئێمە کاتێکە خوێنی دوودڵە بین نازانی چۆن بین لە مەکتەبەکە و بکەینیان بین لە خوێندن خۆمان بکەینەوە. کاتێککە باران ئەبێت ئاو بە دیوارەکان خۆتان بینیتانە هەمووی قلیش بۆ و ئاوی بێتە دەخوارەوە. سەقفەکان هەمووی خەریکە بەسەرمانە ئەروخێت. داوا لە حکوومەت و پارێزگا دەکەم کە بۆ ئەم مەکتبانە بکات. بەڕاستی کێشەی زۆر بۆ ئێمە دروست کردووە، ناتوانین بە ئارامی ناو قوتابخانەکان بخوێنین. وەکو خوێندکار ئەرکێمەتە نا ئەوەیەکە بخوێنین، بەڵام لە هەمان کاتیشا ئێمە بەردەوام بین لەواکەین کە دینە قوتابخانە دەبینین ڕۆژ بە ڕۆژ ڕووخانەکان زیاد دەبێت، ناو پۆلەکان هەموو سەقفەکان ڕووخاون و دیوارەکان هەمووی درزی بدۆ. من داواکەم لە پارێزگاری کەرکووک بەڕاستی خزمەتی کردووە. هیوادارین بتوانێ بە دواداچون بۆ ئەم قوتابخانانە بکات، چونکە بەڕاستی پرۆسی خوێندن زۆر گرنگە لە کەرکووکە کە پێویستە بە هەموومان هەڵ بدەین پێش بکەوێت. داوا لە پارێزگارێکم کە ئەگەر لە توانایدایە لایەکمان لێ بکاتەوە قوتابخانەکانمان بۆ باشتر بکات. ئەزای بەچی کردوومە، ئەزای بەچی کردوومە تێپم لێ داوە، ئاخرەکەی فایدەی نەبوو تێپەکەی کرایە. ئێرە دواناوەندی ئەستێرەی کچانە. ئەم خوێندنگایە لە ساڵی 2014دا دروست کراوە و هەر لەو ساڵەشدا پرۆسەی خوێندن تێیدا دەستی پێکردووە. بەڵام خوێندکاران و مامۆستایان دەڵێن ئێمە ترسی گەورە لە دڵماندا هەیە، چونکە کاتێک وانە دەخوێنین یا خود تاقیکردنەوەکان ئەنجام دەدەین سەقفەکە زرمە دەکات و دەدا بە سەرماندا. داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن ئاوری جددیان لێ بدەنەوە بەڵکو پرۆسەی خوێندنی ئەمساڵ وەکو خۆی جێبەجێ بکەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.